سەرۆکی ئەرکانی پێشمەرگا کەڕاوشکاری بارزانیە بە ناسایی پلەی بەرز کراوەتەوە. ئەو کەسەی بۆ تا سەرۆکی ئەرکانی وەزارەتی پێشمەرگا ماوەی زیاتر لە دە ساڵە ڕاوشکاری مەسعود بارزانی بوو بە شێوەی نایاسایی پلەی بەرز کراوەتەوە بە پێیەوە بەڵگەنامەی باڵام بۆ محەممەد. ئەندامی لێژنەی کاروباری پێشمەرگەی پەرلەمانی کوردستان بڵاوی کردوتەوە لە ماوەی کەمتر لە ساڵێکدا پلەی سەربازی عیسا عەزیز سەرۆکی ئەرکانی وەزارەتی پێشمەرگا لە عەمید ڕوکنەوە بۆ فەرق بە شێوەی نایاسایی بەرز کراوەتەوە بە پێی بەدواداچوونەکانی بوار عیسا عەزیز محەممەد لە عەشیرەتی بارزانیە و دەرچووی کۆلێژی سەربازی زاخۆیە و ماوە زیاتر لە دە ساڵ ڕاوشکاری تایبەتی مەسعود بارزانی سەرۆکی پارتی دیموکراتی کوردستان بۆ کاروباری پێشمەرگە بووە بوار زانیویەتی پێدانی ئەم پۆستە بە بڕیاری تایبەتی مەسعود بارزانی بووە پاساوەکە شێوە بووە سەرۆکی دەستەی ئەرکانی وەزارەتی بەرگری عراق هەمان پلەی سەربازی هەیە و بارزانی نایەوێت پلەی سەرۆکی ئەرکان لە پلەی هاوتاوزاریەکەی عراق کەمتر بێت.